لەگەڵ زیادبوونی دەنگی ناڕەزایی لە شەقامی کوردیدا لایەنە سیاسیەکاندا بەشی چەند بژاردەیەك بوون بۆ دەربازبوون لەو قەیرانە سیاسی و ئابوریی کە هەرێمی کوردستانی تێکەوتووە. هەر یەکە لە کۆمەڵی ئیسلامی و بزووتنەوەی گۆڕان داوای پێکهێنانی حکومەتێکی ڕزگاری نیشتیمانی دەکەن تا ئەو کاتەی هەڵبژاردن براوەکان دیاری دەکات و کابینەیەکی نوێ پێک دەهێنن. ئێستا مەقسەد بەغدا دەوێت لەگەڵ هەرێم گفتوگۆکە. ئایا ئەو دەموچوانە بچنەوەکەوان شکستیانەوە بێگومان ئەوانە لەوانەیە شکستی زیاتر لە بەغدا قوبولکەن بۆیە گۆڕان پێوایە کە حکوومەتێکی کاتی بە ناوی حکوومەتی کاتی یا ڕزگار نیشتمانی دوزێ بۆی کەوا بتوانێت یەکەم تۆماری دەنگدەران پاکاتەوە هەڵبژاردنێکی بڵین پاک و بێگەرد بکرێت هەروەها بژێوی خەڵک چاک بکرێت و هەروە بتوانینکەوە لەگەڵ بەغداش دەموچاوێکی تازە بچن و بۆی بتوانکەوە مافە دەستوریەکانی کورد ئەوەی کەوارد دەستوری عێراقدا بەدەستی بێنن. پارتی دیموکراتی کوردستان کە زۆرینی دامەزراوەکانی حکوومەتی بەدەستە دژی پێکهێنانی حکوومەتێکی کاتیە و داوا لە نەیارەکانی دەکات خۆیان ئامادە بکەن بۆ هەڵبژاردنێکی پێشوەخت و سندوقەکان بکەن بە مەحەک. هەڵبژاردنی پێشوەخت باشترین چارەسەرە بۆ تێپەڕاندنی ئەم دۆخەی ئێستەی هەرێمی کوردستان. ڕەنگە هاتنە دەرەوەی گۆڕان و کۆمەڵ بیزات پەیوەندی بە کۆکردنەوەی و دەنگە ناڕازیانەوە بێکرە دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان ناڕازین بە تایبەتی ژینگەی سلێمانی ژینگەیەکە بۆ خۆی یانی ژینگەیەکە ئۆپۆزسیۆن زیاترتیایە گەشاکە وەک لە هێزی دەسەڵاتدار و دەوڵەت مەدار. ڕەنگە ئەوان تەماحیان لە کۆکردنەوەی دەنگە ناڕازیەکان نابێ. یەکێتی نیشتیمانی کوردستان کە لەم کابینەیەدا پشکی جێگری سەرۆکی حکوومەتی بەرکەوتووە لەم پرسەدا بێدەنگی هەڵبژاردووە. بەڵام یەک گرتووی ئیسلامی کوردستان پرۆژەیەکی جیاوازی هەیە. بۆ 51 مدەیەکمان دیاری کردووە، یاداشتێک دەدەینە حکوومەت چەند خاڵێکن، ئەو خاڵانە هەموویان لە بەرژەوەندی هاوڵاتیانی هەرێمی کوردستانن، بە تایبەتی داواکاری خۆپیشاندەرانن کە لەو چەند ڕۆژانەی گوێمان لە داواکاریەکانیان بوو. ئێمە ئێستا کاتێک ئەو یادداشتە ئامادە دەکەین بە تاکید خاڵێکیشی بریتیە لەوەی کە بتوانین حکوومەت ئەوەی زووداوەمان کردبوو حکوومەتێکی یەک ڕیزی نیشتیمانی لەو پێنج لایەنە پێک بێ، هەر پێنجمان لەسەر ئەجێنداکەی متفق بین بۆ مامەڵە لەگەڵ حکوومەتی ناوەند یەکڕیزی نیشتیمانی دروستکە. ئەوە هەڵوێستی ئێمەیە. ئەگەر ئەوە نەهاتە دی، یەکگرتو دایمەن بڕیاری سەر بەخۆیانە دەدا خۆی ئەجێندای دوای ئەو کاتە دیاری دەکات. تا کات زیاتر تێدەپەڕێت قەیرانەکان لە ناوخۆ زیاتر دەبن و هەرێمی کوردستانیش نزیک دەبێتەوە لە هەڵبژاردنێکی تر کە ئەویش هەڵبژاردنی عێراقە، بەڵام ئەوەی بۆ شەقام گرنگە باشبوونی گوزەرانی خەڵکە. سەرەڕای فشارەکانی شەقام هێشتا لایەنە سیاسیەکان لەسەر بژاردەیەك ڕنگ نەکەوتن بۆ چارەسەرکردنی قەیرانە سیاسی و ئابوریەکان. ئەمە شەقامی ناڕازی لە چاوەڕوانیدا هێشتۆتەوە هەتاکو هەڵبژاردنێک کە هێشتا کاتەکەی دیاریکراو نییە. ڕێباز مەجید، دەنگی ئەمریکا، سلێمانی.